لە یۆنان مزگەوتە مێژوویەکان وەک مۆزەخانە و هۆڵی پێشەنگە بەکار دەهێنرێن. ژمارەیەکی زۆر لەو مزگەوتانەی لە سەردەمی تەلارسازی ئیسلامی عوسمانیەکاندا لە یۆنان دروست کراون لە ئێستادا وەک مۆزەخانە و هۆڵی پێشەنگە بەکار دەهێنرێن و ژمارەیەکیشیان بە بێنازی ماونەتەوە. هەرچەند ژمارەیەکی زۆر لە شوێنە مێژوویەکانی سەردەمی عوسمانیەکان بەهۆی کارەساتی سروشتی لەناوچوون یاخود بە دەستی مرۆڤ ڕوخێنراون، بەڵام هێشتا لە یۆنان ژمارەیەک شوێنەوار ماون کە بەدە هەزار شوێنەوار هەژمار دەکرێن. لە ئەسینای پایتەختی یۆنان هیچ مزگەوتێک نابینرێت کە ڕێگە بدرێت موسڵمانەکان پەرستشە ئاینەکانی تێدا ئەنجام بدەن. کۆنترین مزگەوتی شارەکە مزگەوتی فەتحیەیە کە تاکو هەفتەی ڕابردوو وەک خواردنگە بەکاردەهێنرا. کرایە پێشەنگای هونەری و بەڕووی ئەنجامدانی پەرستشەکاندا داخرا. ژمارەیەک لە مزگەوتەکانیش کراونەتە کلێسا. دوای دابڕاندنی ئەسینە لە حکومڕانی عوسمانیەکان، مزگەوتی فەتحیە کرایە شوێنی چەندین شتی جیاجیا، هەر لە نانەوەخانە تاوەکو و کۆگا. مزگەوتی فەتحیە دەکەوێتە قەتپاڵەکانی ئاکرۆپۆلیسی سیمبولی شارەکەوە تاوەکو 2010 بەرهەمە مێژوەکانی لێ کۆدەکرایەوە. دواتریش وەک خواردنگە بەکارهێنرا. مزگەوتی مەیدانی مۆنا سیتراکیشی ڕۆڵی مۆزەخانەی سیرامیک بۆ گەشتیاران دەبینێت. لەلایەکی دیکەوە لەسەر دورگەکانی دەریای ئیجا زۆرێک لە شوێنەواری بیناسازی عوسمانیەکان لە مزگەوت گۆڕستان پرد و گەرما و بەهۆی بێخزمەتیەوە وێران بوون. ئەو مزگەوت و بینایانەی بەپێوە ماون لەوانە مزگەوتی نوێی سێلانیک و مزگەوتی ئالاجا ئیمارەت وەک مۆزەخانە بەکاردەهێنرێن. مزگەوتی ئاغا پاشا لە شاری ناف پیلۆ کە یەکەم پایتەختی یۆنان بووە، سەرەتا وەک پەرلەمان و ئێستاش وەک ناوەندێکی کەلتوری، مزگەوتی ڤۆلەفتیکۆژ وەک هۆڵی سینەما و کۆنفرانس بەکاردەهێنرێت. لە یۆنان جگە لە تراکیای ڕۆژئاوە و 12 دورگەکە کە تورکی تێدا دەژین، لە هیچ شوێنێکدا مزگەوت نییە پەرستشی تێدا ئەنجام بدرێت. مسلمانان لە نهۆمی ژێرەوەی ئاپارتمانەکاندا خواپەرستی ئەنجام دەدەن. دوای دەیان ساڵ لە مشتومڕ هێشتا وادەی کرانەوەی یەکەم مزگەوتی فەرمی یۆنان کە دروستکردنەکەی بەردەوامە بە نەزانراوی ماوەتەوە. بڕیار بوو لە نیسانی ڕابردوودا بکرێتەوە، بەڵام دوای 3 جار دواخستن ئێستا باز لەوە دەکرێت کە لە کۆتایی ئەم ساڵ بکرێتەوە.